سلاورس از زنی کورکانال لهر شوینک بین روی سری ایمان رزو خوشویستی ایمان قبول فرمون لخزمتان دام بو پشکش کردنی گشتی کردی هەواڵەکان و سرتر سر دیاری چن هەواڵەک دەست بەسەر کردنی زیاتر لە ده کەس بەهۆی بەشداری کردن لە ڕێو ڕەسمەکانی نەورۆز مەجلیسی ڕێژیم دەڵێ هیچ وتووێشێک لە هەمبەر ڕێککەوتنی ناوکی و بەرنامەی موشەکی لە ئارادا نیە ڕێکخراوی لێبوورنی نێونەتەوەی داوای ئازادکردنی خێرای بەندکراوانی سیاسی لە ئێراندا دەکات چاپ و بڵاوبوونەوەی کتێبێکی فێرکاری ڕێنووسی کوردی لە خۆراسانی باکووری بە سڵاوی دووبارە و درێژەی هەواڵەکان لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا زیاتر لە ده کەس لە شارەکانی مەریوان سنە و سەقز بەهۆی بەشداریکردن لە ڕێوڕەسمەکانی تایبەت بە نەورۆز لەلایەن ناوەندە سەرکوتکەرەکانی ڕێژیمەوە دەست بەسەرکراون فەرمون ڕاپۆرتێک لەم بارە بەپێی ڕاپۆرتی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو شەوی دووشەممە دووی خاکەلێوەی 1400 هەتاوی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی لە مەریوان هەڵیان کوتاوەتە سەر گوندی نێو بە شکاندنی دەرگە و پەنجەرەی چەند خانوویەک بە شێوەی نایاسایی چوونەتە نێو ماڵەکان و ماڵەکانیان پشکنیوە و چەندین هاوڵاتیان دەست بەسەر کردووە هەتا ئێستا ناسنامەی دوو کەس لە دەست بەسەرکراوەکان بە ناوەکانی سەلمان ئەفرا بەندکراوی سیاسی پێشوو و سەیوان پەرتاو ئاشکرا بووە هەروەها لەلایەکی دیکەەوە ڕۆژی یەکشەممە یەکی خاکەلێوەی 1400 هەتاوی هاوکات لەگەڵ یەکەمین ڕۆژی نەورۆز هاوڵاتیەکی خەڵکی سنا بە ناوی سەرۆک ئەبوالقاسمی هەر بەو تۆمەتە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گوازراوەتەوە هەروەها لەم پەیوەندیەدا لانیکەم نۆ هاوڵاتی بە تۆمەتی بەشداری لە ڕێوڕەسمی نەورۆز لە گوندی خەڵاکۆنی سەر باشاری سەقز لەلایەن ناوەندە سەرکوتکەرەکانی ڕێژیمەوە دەست بەسەر کراون و تا ئێستا ناسنامەی ئەو کەسانە ئاشکرا نەبووە بەپێی هەواڵی ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز لە ماوەی ڕۆژانی ڕابردوودا سێ هاونیشتمانی خەڵکی ئاوایی گەرگولی سەرێ سەر با پیرانشار بە ناوەکانی شۆڕەش عەبدوڵڵا نەژاد نەجمەدین سوخانوەر و سەلاح ئاجی لەلایەن دادگای پێداچوونەوەدا سەرجەم بە 15 ساڵ بەندکران حکومدران ئەو سێ کەسە لە مانگی ڕێبەندانی نەوتنۆی هەتاویدا بە تۆمەتی ئەندامێتی لە یەکێک لە حیزبە کوردیەکانی دژبەری ڕێژیم هەرکەم سزای 5 ساڵ بەندکرانیان بەسەردا سەپا کاسبکارێکی خەڵکی سەقز بە ناوی محەممەد سادقی لە نزیک شاری خۆرەمئاوای بە تەقەی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران گیانی لەدەستدا بەپێی هەواڵی ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز شەوی دووشەممە دووی خاکەلێوەی 1400 هەتاوی هێزە چەکدارەکانی ڕێژیمی ئێران لە نزیک شاری خۆرەمئاوا ناوەندی پارێزگای لورستان با گومانی هەڵگرتنی کەلوپەری قاچاق تەقەیان لە ماشینێک کردووە و لە ئاکامدا شۆفێرەکەی گیانی لەدەستدا شیانی باسا کە هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران لە کاتێکدا بە بیانووی هەڵگرتنی کەلوپەلی قاچاق تەقەیان لەو ماشینە کردووە کە هیچ بارێکی پێنەبووە کۆماری ئیسلامی بەردەوام بە هۆکاری جیاجیا لە کوردستان ڕۆژانە هاوڵاتیان بە تەقە و بە شێوازگەلێکی دیکە ژیان و گیانیان لێدەستێنێ و ئەو کردەوانی ڕێژیمی ئێران سەلمێنەری ئەو ڕاستیەیەکە ناتوانێت خەڵکی کوردستان بخاتە ژێر هەژمونی سیاسەتەکانی خۆیەوە کتێبی فێرکاری ڕێنووس و ڕێزمانی کوردی بە ناوی ڕێنڤیس و ڕێزمانی کوردی کرمانجی لە پارێزگای خۆراسانی باکووری چاپ و بڵاوکرایەوە کتێبی ڕێنڤیس و ڕێزمانی کوردی کرمانجی لە 348 لاپەڕە و لەلایەن بڵاوگەی بیژەن یورد لە پارێزگای خۆراسانی باکووری چاپ و بڵاوکرایەوە بەشێک لەو کتێبە نووسراوەتەوە و بەشێکی وەرگێڕانە و هەوڵدراوە بە شێوازێکی پۆلند بەندی کرا و هەنگاو بە هەنگاو بڕواتە پێشەوە بۆ ڕاوە و شرۆڤەی بابەتەکان و لە هەموو کتێب و سەرچاوەکان لەوبارەوە کەڵک وەرگیراوە نووسەر لە کتێبە فێرکاریەکانی سامیتان باهۆز باران ئیبراهیم سەید و ئایدۆغان باران ڕزگار چەتین تاش و میکائیل بولبول کەڵکی وەرگرتووە لە بەشی سەرەتای کتێبەکەدا تایبەتمەندیەکانی زمانی زارەکی شیکراوەتەوە و دوای بەشی سەرەتایی یاسای گشتی زمان بە شێوەی پۆلند بەندی کرا و پێشکەش کراوە شانی باسا کە کتێبەکانی بێستون و بە زمانێکی دن لە بەرهەمەکانی دیکەی ئەو نووسەرەیە لە بواری وەرگێڕاندا موشتەبا زولنوور دەڵێ
برنامه موشکی و سیاست نوچه ایران هیچ پیوندی که با رکوتنی نوکی نیو ایمه لسر او دو برنامه او تویش ناکین. مجتبه زنور برپرسی کمیسیونی سیاستی دروی مجلسی رژیم رایگند که ولاتکی نیهویت لهمبر برنامه موشکی و سیاست نوچه یکانی ایران او تویش بکا و تی ایمه نگره نوابو او تویش لسر رکوتنی برجم بلکو ولاتانی دیکن که دبه پیبند با بالین یکانیان لو ریکوت نبن. مجتبه زنور روژی سشمه سی خاکلیوه لو تویجک دا لگل حوال داری تسنیم با ماجه با قصکانی خامنهی که و تبوی دبه گماروکان لسر ایران لابچه و تی لیستادا که پنج سال لا ریکوتنی برجم تیده پره کمر اسلامی ایران پیبند بوا با همو بالینکانی لو ریکوتنو پشکی رژیمی ایران که لابردنی گماروکان بوا هیچ لا نچوو گماروی زیاتریش بسر کمر اسلامی ارانده سپاوه. زلنور که سر با بالی تنده جو دوره کی زوری لپسند کردنی گلالی بردنه سری استی اورانیومی پیتند رو هبو. لو کسانه که دلی نبه ایران بگره توا بر رکوتنی نوکی تا همو گماروکان لسری لانه چه رایگند؟ ولاتانی اروپایی بالینکانی خویان جه بجه نکردو. دولت حلی کردو که باوری با ولاتانی اروپایی و امریکا کردو. او برپرسی کمر اسلامی جختی لسر اوه کرده و که ایران هیچ برنامه یک زیاد نکه بر رکوتنی برجامو هیچ پیویست نیه که ایران لهمبر برنامه موشکی و سیاستی نوچه خوی لچورچه وی رکوتنی نوکی ده و تویش بکه. رخرابی ریبورنی نیونتوی لچندین تویت ده. لطوری کمالاتی تویتر داوی لبرپرسانی رژیمی ایران کرده و که به هیچ مرجکو زور خیره بند کراوانی سیاسی لبندین خانکان آزاد بکا. روژی سیشم ما سیخا کلیوی 1400 هتاوی ریخراوی لبونی نیونتوی. لا چندین تویت دار لا توری کمالاتی تویتر. ناوی چندین بند کراوی هنوا که تنیا لهم بر برگریلا. ما فی شارومندی، آینی، کریکاری و بجداربون لا نارضایتی گشتیکانی ایران به تومتی سیاسی و دجایدی کرنی رژیمی ایران ماوکی زوره لبندین خانکانی ایران دا بند کراون. لمزندیر تویت دا ناوی کسانی که ناسرا وکو، منیره عرب شاهی، چالاکی مدنی دجبری حجابی زورم لی، اسماعیل عبدی، پارزری مافی ما مستاینو، فاتیمه دادواند، چالاکی مدنی لنارضایتی گشتیکانی خزلوری نو دوهشت ل ایران دست بسر کراون هاتوو. رخراوی لبونی نو نتوی داوی لرژیمی ایران کردوکا. بزوترین کد، ام دست بسر کراوانا به هیچ جور مرجک لبنین خانکان آزاد کد. غلام رضا تاجگردون نونری پیشوی مجلسی رژیم در مزراوی که سر بخامنهی بکشنی خلق لنارضایتکانی خزلوری نو دوهشتی هتابی تومت بر کرد. تاجگردون به اوی که راستخو آماجه با کبونوی شورای هاو آهنگی آبوری بدپرسانی سه دزگای بره و بری لیران که پیشنیاری گرانبونی بنزینیان کربو بکا کتی. او سه کسا با بریاری خامنی بریاری گرانبونی بنرخی بنزینیان داو. هوکاری سرکی نارضایتی کانی خزلوری نو دوهشتی هتاوی لهمو شارکانی ایرانن. غلام رضا تاجگردون که بخوی لکاتی نارضایتی گشتی کانی مانگی خزلوری نو دوهشتی هتاوی اندامی شورای هاو آهنگی آبوری لیران بوا لو تویجه لگل حوتونامه اعتماد لهم برچونتی بریاردان لسر گرانبونی نرخی بنزین کتی. کسانه بلینیان بسر کمر دا که اگر نرخی بنزین گران به هیچ تیگ رونه دو رنگتن کسیگ نارضایتی در برن که بزوترین که دست بسرین دکینو کتایی پیدینین. نو براو لدرجه و تویجه کدا کتی. لکوبونوی شوراده بریار دره. تنها که تیگ نرخی بنزین گران ده به کلبواری آبوری دا کشه بو خلق ساز نبه بلام لناکاو دنگو رنگی کماری اسلامی ایران گرانبونی نرخی بنزینی را گیند که امکارا هوکاری سرکی نارضایت یکن کجرانو سرکتو دست بسر کرنی خلقی نارضی لگرانبونی نرخی بنزینی بدواو بو. رخرابی نونتوی مافی مروف مأموریتی جاوید رحمن حوالنری تایبت به مافی مروف لیران درش کرده و شوره ریخراوی نیونتوی مافی مروف ماموریتی جاوید رحمن حوال نیری تایبتی او ریخراوی سبارت با بارودوخی مافی مروف لیران دا با جارکی دیکش درش کرتوا. جاوید رحمن ما مستایبشی مافی مروف لزنکوی برونل لبریتانیای که 3 سال موبر و کوال نیری تایبت با مافی مروف لیران حال بشیردرو لوکاتوا با سرنجدن با دوخی خراپی مافی مروف لیران
همو ساله ماموریتکی سبارت با مافی مروو لیران درج دکریتوه. و پیتوانه ویستی رژیم ایران که خوازیاری کتایی هنن با ماموریتی نو براو بوا. سر رای چند جرداوکاری للاین ریخراوی نیونتوی مافی مروو لیران تا استا ایزنین با حوال نری تایبت با مافکانی مروو نداوکا لنزیکا و سردانی ایران بکو باردوخی مافی مروو لنزیکا و حل سنگینه. جیاماجه که ماوه یک پیش استا جاوید رحمان راپورتی که تیرو تسلی سالانه لسر پیش الکاری مافی مروو لیران پیش کش با ریخراوی نیونتوی مافی مروو کرد که تیدا باسی لدست بسر کردن با کومالکانی چالاکانی مدنی و جنگیی لسیداردانی مرمندالان پیشل کردنی مافی جنان و شودانی مندالانی جر تمن سیزده سال کجرانی کاسب کاران و کول بران کمین آینی و نتوائی اکن و رزبو نوی آماری خوکو جیو دا بزینی او دیارده یا با تمنی جر ده سال کرده بو که لیرانی جر ده سالاتی کوماری اسلامی روش با روش لحلکشان دایو تا استا للاین بر پرسانی او رژیم هوا هیچ هولیک با چار سری او کشن ندراو و خویان حوکاری سرکی پیشل کردنی مافی مروون لعیرانده. رافائل گروسی دله با بوجانوی رکوتنی ناوکی رژیمی ایران لباره او اورانیومی کل دامزراو ناوکی کانی اولات دا هیا دبه راست گوبت. رافائل گروسی برای اوبری گشتی اجانسی نیونتوی گوزی ناوکی روشی سی شما چواری خاکلیوی 1400 هتاوی لو تویجگ لگل بلاو کراوی نیوزویک رای گیند که با اشکرابونی اورانومی رانگیند راوی رژیمی ایران پیویز بود دانو سانگلی که زدی و کارامیانه لگل او رژیم انزام بدریو او بابتا به نسبت رکوتنی برجامینوی لدهاتو دا کاری گری هیا. گروسی اوشی زیاد کرد که استاج بابد گلی که تایبت لباره اورانیومی رانگیندراوی رژیمی ایران هیا کارون و آشکرانیو کماری اسلامی پیشتر هیت بابدی که لوشیوی رانگیندو ایمه دبی بزانین کلیوی چی رویدا دبا پیشتر زانی بامن کلو ولاتا چشیو تالاکیگ انزام ددریو اگر ماده که اورانیوم بونی هبو استا او ماده لکویا نابراو لدرجه دا کتی لبر اوی که کماری اسلامی او مادهی اشکرا نکردو رای نگیندو پیویستا و تویجه کی توکمو پسپورانا لمباروا انزام بدره. صادق زیبا کلام دله هیزروناکی کو آسوی که رون لده تو ایران دا بدینا کنو کتای امتونیلا هروها تاریکی و بهیوایی پیو دیارا. صادق زیبا کلام شروع وکاری سیاسی بمالپر اعتماد انلاینی گود هیچ دستگو تیگ لسالی نوادونوی حتاوی لچوارچیوی نوخو دروان نبینمو دبی بلین هیچ دستگو تیگ من نبوا. کش سیاسیکان پیشتریش بونیان هبو پیوندی به سالی نوادونو نیا. هلبات به هیوائیو به متمانیو نبینینی روناکی لکوتایی تونل دا با وچه نوی لسالی نوادونو دا زور تر بوا. نابراو با جخت کردنوا لسرخصی یک اکلا برپرسانی وزارتی زانست که و تویتی. لسال رابردو دا نزیکی 900 کس لو خویندکارانی که خویندنیان تواو کرده بو ولاتیان بجهشتوا و تی بپی او قصانا او راستی من بود سلمه که به متمانی و به هیوایی لسندوخکانی دنگ دن که پیشتریش ابوا لسالی نو دونو دا او کشیا زیاتر درجه پیدا کردو توا. زیبا کلام با باز کردن لوی که کرونا به متمانی با بری و بردنگشتیکانی برفراوانتر کردوا و تی برای بردنی سقطی روبروبونوی قیرانی کرونا لچاوی خلکوا او راستی درخست که دولت لچار سر کردنی کشکانی خلق بتوانانیو دولت هیچ کارکی جدی و زیان لکوتوانی کرونا انجام نده. دوین هوا سپایی پاسارانی رژیمی ایران لپارزگای دیرزوری سوریا دستی به سردیان مالو دوکان دا گرتو ملیشیا چک درکانی خویتی دا جیگیر کردوا. ساودیری مافی مروی سوریا روژی سی شما سی خاکلیوی 1400 هتاوی رای گیند که سپای پاسارانی رژیمی ایران دستی بسر دیان مالو دوکان لپارزگای دیرزوری لسوریا دا گرتو ملیشیا تیروریستیکانی خویتی دا نیشته زی کردوا. هاوکات هوالداری فرمی ترکیه انادول لراپورتیگ دا بلاوی کردو توا که سپای پاسارانی لروژانی رابردو دا دستی بسر 60 مال لدیرزورو نوچی ابو کمال با بیانوی اوی که اوانه ملکی دشبرانی رژیمی بشار اسد دا گرتو.
لماوی رابرودا بیرمتی هاوکارانم گشتی هەواڵە کوردیەکانم پیشکەش کردن سپاس کە تا ئێستا بینەرمان بوون هەر شاد و بەختبوون.